سێهەم حەرەکەت کردن، ئەو حەرەکەتەی کە توانی ئەو جاهیلیەتە بگۆڕێت، جاهیلیەتی حوکم، جاهیلیەتی گومان، جاهیلیەتی دین و ڕەوشت، هەموو جاهیلیەتەکانی تر بگۆڕێ، ئەو حەرەکەتە شیاو بوو کە پێغەمبەری خوا عەلەیهی سڵات وەسەلام کردی. لە سەرەتاوە کە بە لا اله الا الله دەستی پێکرد هیچ کەسێ نەبوو معارضی بێ، هیچ کەس نەمابوو معارضەی نەبێ. تەنانەت ئەوەی دەسەڵاتدار بوو دژی بوون، چونکە ترسان لەوەی کە ئەمە سیستمێکی تر دێنێتە پێشوو. ئەوانەی زێوانی بتەکانی کەعبە بوونە ترسان چونکە ئەنو بتەکانمان ڕادە. ئەوانەی ساحەبی بەرژەوەندی ئابووری بوونە ترسانیان و ئەمە سیستمی شەریعەتێک دێنێتە پێشەوە. چونکە خوای گەورە لە باسی تەشریعا هەمان شێوە یاسای هێنا بۆ خوارەوە، انما النسیء زیادە فی الکفر یحرمونه عاما ویحلونه عاما. پاشان لە ناسینی خوای پەروەردگارە کە ڕەحمانی بۆ وەسفە کردن، بتەکانی پێ لادان، دید و ڕەوشتی پێ لابان، قیەمی کۆمەڵایەتی پێ لابردن، ڕێسای خێزانی بۆ دروست کردن، میراتی بۆ هێنانە پێشەوە، مافەکانی بۆ دیاری کردن، لەسەر ئەم ئەساسەوە حەرەکەتی کرد، ئەم حەرەکەتە شیاوی ئەو کۆمەڵگەیە بوو کە بیگۆڕێ. بە قەدەر ئەو بوو، لە بەرابەری ئەوا دروست بوو بوو. تۆ چۆن ئەتوانی حەرەکەتێ دروست بکەی کە لەناو خودی جاهیلیەتەکەیا گەورە ئەبی؟ تۆ وەکو مێروولەی، مێروولەیەک ئاوە کراوە، شووشەیەکی دەمەوخون کراوەتەوە بەسەریا، پەرداخێکی کراوە بەسەریا، ئەوەی کردوێتی بەسەریا کە پارتی و یەکێتین، چاویان لە مێروولەکانە کە حەرەکە دەکەن و ئەجوڵێن. ئەم پەرداخە ئەجوڵێنن بۆ مێروولەکان بەم ئیتیجاهە بێن یا بەو ئیتیجاهە بڕۆن یان بە یەکیان ئەکێشن. ئەمانە هەر گۆڕانکاری نین ئەمانە جۆرێکن لە خودکوژی. ئێوە پێویستیتان بە گۆڕانکارییەکی ڕیشەیی هەیە لە سەرەتاوە دید و تێڕوانینەکان بگۆڕن بە مەسەلەی کوفر و ئیمان. ئەم دینە کاتێک کە خوای گەورە تەکمیلەی کرد ئەم مەنهەجە بەنا لەناو ئەم جەماعەتە، ئەم جەماعەتە بە وەلاء و بەرائێک پەروەردە بووبوون کە لەسەر ئەساسی سورەتەکان و ئایەتەکانی وەلاء و بەرا پەروەردە بووبوون. پاشان کە بە تەواوی گۆشکران حەرەکەت کردنی ڕۆژانەشیان، خۆ ئیبن مەسعود کە سورەتی ڕەحمانی خوێندەوە هێشتا ئایەتی جیهاد نەهاتبووە خوارەوە. ئێمە کە داواکەین ئەڵێین لتکونوا شهداء علی الناس، ئێوە شاهید بن لەسەر خەڵکی، شاهیدیان لەسەر بدەن کە ئەمە کوفر و بێدینی و ارتداد و هەڵگەڕانەوەیە لە دین، شاهیدی بدەن بڵێن لستم علی شیء حتی تقیموا التوراة. ئێوە پێویستە ئەمە ئەمە ڕوون کەنەوە بۆ خەڵکی بۆی خەڵک ئەوەندە چەواشە نەکرێ وابزانێ هێشتا لەسەر ئیسلام ماوە و لەسەر ئیسلامیش نەماوە. ئەم ئوممەتە بەم حەرەکەتی دەعوە و بەلاغ و شاهیدی دان و تەبلیغەکە ڕۆیشتۆتە پێشێ. ئێوە تەماشا ئەکەن بەیان وما ارسلنا من رسول الا بلسان قومه ليبين لهم فەرقی هەیە لە ادع الى سبیل ربک بالحکمة والموعظة الحسنە. ئەمانە فەرقیان هەیە لەگەڵ الذین یبلغون رسالات الله ویخشونه ولا یخشون احدا الا الله. فەرقیان هەیە لتکونوا شهداء علی الناس. بەیان و تەبلیغ و دەعوە و شاهیدیدان هەر یەکە زاراوەیەکی سەربەخۆی ئەم دینەیە، حەرەکەت پێکردنە هی دینەکە. ئەم ئوممەتە عەقائیدیە بەم مەنهەجە قورئانیەی کە ئەهاتە خوارەوە بە تەوجیهی پێغەمبەری خوا علیە سڵات وسلام بزاوتێکی شیاوی بۆ گۆڕانکاری کۆمەڵگەکەی دروست دەکرد. کە تینی جاهیلیەتی کەوتە سەر هیجرەتێکی کرد بۆ حەبەشە، دوایی هیجرەتێکی تر بۆ مەدینە، دوایی گەیشتنە زەمەنی تەمکین. کە خوای گەورە فەرمووی، کە خوای گەورە فەرمووی، الیوم اکملت لکم دینکم، یعنی الیوم اکملت لکم منهجکم و امتکم و حرکتکم، چونکە حرکەتەکەشی گەیاندە تەمکین، الذین ان مکناهم فی الارض اقاموا الصلاة. ئێوە گەر بتانەوێ بگەنە تەمکین بە ڕێگای ئینتیخاباتا ئەگەن، ئینتیخاباتی کوێ؟ ئینتیخاباتی پەرلەمانی ناوچەیەکی میلیشیایی کە کابرایەکی کلاشینکۆف بەدەست ئەتوانێت تەحەکوم لە ئیشی کارەباتان بکا، ئاربیجی ئەگەرێ بە محەتەی کارەباوە کارەبا زیاد دەکا، نامەیەکی تەهدید ئەنێرێ بۆ سەرمایەدارێکی ساحەب مەعمەلێک ڕاتبی پێ زیاد دەکا یان پارەی لێ ئەکێشێتەوە. ئێوە لە واقعەکا ئەژین، واقعی قوڕەیشە بە هەموو مەعنای کەلیمە، لە کوفر و لە داڕمانی ئەخلاق، لە نەمانی قیەمی کۆمەڵایەتی، لە گەورە گەورە بچووک ئەخوا، بەهێز بێهێز ئەخوا، ئەوانەی کەوتوونەتە ژێرەوە داروینیزمی کۆمەڵایەتیان بەسەرا چەسپاندوون کە سیستمی سەرمایەداریە ئێستا. داروینیزم لە ساڵی 1850 کە چارلز داروین کتێبەکەی خۆی بڵاو کردەوە اصل الانواع باس لە گۆڕانکاری بایۆلۆجی ئەکا لە مەخلوقاتە لە زیندەوەرەکانە دوایی ئەمانەی ئەمریکا سەرمایەدارەکان هێنایانە سەر بزاوتی کۆمەڵایەتی باوەڕیان بەوە هەبوو کە ئەو الصراع للأقوى البقاء للأقوى. ئەو ململانێ ململانێی هێزە، بڕوایان بەوە هەبوو کە ئەبێ ئەو چینانەی خوارەوە کە فەقیر و هەژار و نەدار و بێتوانان بفلیقێن و بفەوتێن، هەروەکو چۆن بە نەزەری داروین زیندەوەرەکان کە بچووک بوون فەوتان، کە نەزەریەکە خۆی لە ئەساسیشەوە غەڵەتە ئەگینا ئەبوایە دایناسۆر نەفەوتێ. ئەم داروینیزمی کۆمەڵایەتیە ئێستا بەسەر ئێوە تەتبیق ئەبێ، ئەوانەی چینی خوارەوە.